بەناوی خوا. سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاللە. بەڕێزان دیسانەوە منی هاتمەین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. بۆ ئەو بەڕێزانەی کە یەکەم جارە ئەو channel ە یەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من نیهاد موعین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر ئەتوانن دراوە ئەلکتڕۆنیەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنشتش چالاک بکەن بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە و تۆ یەکەم کەس بی کە بێی ڤیدیۆکان ببینیت. هاوڕێیان هەروەکو ئاگادارن 3 ڕۆژ پێش ئێستا من باسی دراوی ئەلکترۆنی شیبام کرد، شیبا ئینو، کە چەند کەس لە ماوەی 4 مانگا سوودی لە دراوی ئەلکترۆنی شیبا بینی و چەند کەس بە دراوی ئەلکترۆنی شیبا لە ماوەی 4 مانگا بوون بە ملیۆنێر. هەروەکو لە ڤیدیۆی پێشووتراشم باس کرد بەڕێزانم، لێرانە ڤیدیۆی 37 بەشی سێم کە من لە مانگی شەشەوە 11ی شەشەم ڤیدیۆم دروست کرد کە سێ دراوی گرنگ بوو کە شیبا و سێف مون و BTT بوو. هەروەکو لە ڤیدیۆی تراش بۆ ئێوەم باس کرد کە ئەو کاتە گەر ئێوە ئەو سێ دراوەتان کڕیبا، ئێستا ئێوە ئەبوون بە ملیۆنێر. چون من ڤیدیۆم لەسەر شیبا دووبارە دروستم کرد، بە پێویستم زانی بێم دیسانەوە ڤیدیۆیەکی تر لەسەر سەیف مون دروست بکەم. هەروەکو لە ڤیدیۆیەکە کە من باسم کردووە بەڕێزانم، هەرچەند ڤیدیۆ من لەسەر دراوی ئەلکترۆنی شیبا و سەیف مون دروست بکەم، بڕواتان هەبێ بەڕێزانم زۆر کەمە. سەیف مونی هەروەکو شیبا لە ماوەی 4 مانگە، ئەو کاتی کە من ئەو ڤیدیۆم دروست کرد ئەم ڤیدیۆیە، زۆر کەس ئەو کات کە سەیف مونیان کڕیوە بە دراوی ئەلکترۆنی سەیف مون، قازانجێکی زۆر زۆریان کرد. ناریم وەکو شیبا، بەڵام سەیف مونیش قازانجێکی زۆر دا بەو holder انەی کە سەیف مونیان کڕی، کە دراوی ئەلکترۆنی سەیف مونیان کڕی. بەڕێزانم، هەروەکو لە هەموو ڤیدیۆکان من بۆ ئێوە باسەکەم کە من هیچ سیگنالێک بۆ کڕین بۆ ئێوە بڵاو ناکەمەوە، بەڵام لەوەی دڵنیا بن کە من ئەو دراوانەی بە ئێوە ناسێنم کە بەڕاستی هاوڕێیان، ئەگەر ئێوە بەپێی ئەو پرۆگرام و ئەو ڤیدیۆانەی کە من هەفتەی دوو ڤیدیۆ بۆ ئێوە بڵاوەکەمەوە، ئەگەر بەپێی ئەو پرۆگرامە بڕون و کەمێک لە پارەکەتان کە کارتان بەو پارەی نەبی و بێن ئەو دراوانە کە من بۆ ئێوە بڵاوەکەمەوە بکڕن، بڕواتان هەبی لە ماوەی ساڵێک، ساڵێک و نیوە زۆربەتان ملیۆنێرن. ئەوەی قسەی منیە بەڕێزانم، چونکە من بەڕاستی بەڕرسی و تحقیقی ئەو دراوانە یەکەم کە زۆر باشن، ئەو جادێن بۆ ئێوە ڤیدیۆ دروست ئەکەم و منیش تەجروبەی 4 ساڵم هەیە بەڕێزانم لە ناو دراوی ئەلکترۆنی و بەباشی ئازانم کە چ دراوێک بەرەو هەلکشانێکی گەورە ئەڕوا لە ماوەی 5-6 مانگە یاخود ساڵێک کە ئێوە زیاترین قازانج بکەن. بەڵێ هاوڕێیان، سەیف مونیش هەر وەکو گوتم چەندین ڤیدیۆ من دروست بکەم هەر کەمە. سەیف مونیش ئەو کاتی کە من بە ئێوەم ناسان 501 بوو، واتە ئێستا پێنج ئەوەندە نرخی سەیف مون بەرەو هەلکشان چووە. هەر کەسێ لەو کاتەی لە مانگی شەشەوە سەیف مونی کڕیبی، جابای هەر چەند دلارێک بێ، ئێستا پێنج ئەوەندە قازانجی کردووە. کە ئەو کاتی لە ڕوتبەی 217 بازار cryptocurrency بوو سەیف مون، ئێستا هەروەکو ڕەنکەکە بینن لە ڕوتبەی 203 cryptocurrency ە، بەڵام ئەو کات لە ڕوتبەی 217 cryptocurrency بوو. لێرانە با بچینە ناو وێبسایتی BSC Scan. بەڕێزانم، بەڕاستی دراوێک کە holder ەکانی گەیشتبیتە 2,786,000 holder، ئەوی چ دراوێک بی؟ بەڕێزانم، تیمی سەیف مون زۆر بەقووەتە، چونکە سەیف مون تابعی وڵاتی ئەمریکایە، واتە ئەو کەسانەی کە پشتگیری لە سەیف مونیەکەن ئەمریکین. جا ئەوە بخۆتان دابنێن بەڕێزانم، شتێک کە ئەمریکا پشتگیری لێ بکە ئەبی چ دراوێک بێ؟ ئەبێ لە داهاتوودا چەند کەس، هێشتا درەنگ نییە بەڕێزانم بۆ کڕینی سەیف مون، هێشتا 505ە. دراوێک کە ئەمریکا پشتگیری لێ بکە، کەسە بەناوبانگەکانی ئەمریکی، ئەبی لە ساڵێکی دی یاخود 6-7 مانگی ترا چەند سوودی بە کەسانی تر ببەخشێ کە لە ئێستادا ئەم دراوەی بکڕن. هەروەکو گوتم لە ڕوتبەی 203، ئێستا لە ڕوتبەی 203 cryptocurrency ە. ئێوە توان لەسەر شەبەکەی. Ethereum و هەروەها Binance Smart Chain لە ناو Trust Wallet لە PancakeSwap و هەروەها لە Uniswap ئەم دراوەی بکڕن. Market cap ەکەی گەشتووتە 3 ملیار دلار بەڕێزانم لێرانە و هەروەها ئەمەش market cap ی ڕۆژانەیەتی. عەدەدی دراوەکەش هەروەکو Shiba یە بەڕێزانم کە یەک quadrillion ە. نمودارەکەی بەڕێزانم سەیری نمودارەکە بکەن کە چەند SafeMoon بەرەو هەلکشان چووە و لێرانە شەتوانن نموداری ڕوژانەی، هەفتانە، مانگانە و ساڵانەی ئەم دراوەی ببینن کە SafeMoon نەگەشتوتە ساڵە پێم وایە چار پێنج مانگە هاتووە SafeMoon و گەورەترین سەرکەوتنی بەخۆوە بینی کە هەروەکو لێرانە ئەبینن نزیکەی 3 ملیۆن holder ە، 2 ملیۆن 786 هەزار holder کەم نییە هاوڕان بوو دراوێک کە 5-6 مانگە هاتووە. بەڕاستی SafeMoon ئایندەیەکی زۆر زۆر ڕۆشنی هەیە بۆ ئەو کەسانەی کە holder ی SafeMoon ن و SafeMoon بکڕن و hold ی بکەن بۆ ئەوەی ساڵێک یاخود 6-7 مانگی ترا زیاترین قازانج بکەن. بەلێ هاوڕێیان، بە پێویستم زانی ئەم دراوەش دووبارە بە ئێوە بناسێنم کە SafeMoon ە و ئێوەش هەموو جارێ بە ئێوارێم هاوڕێیان بە عەقڵ و مەنتقی خۆتان بکڕن و کار لەسەر ئەو دراوانە بکەن بۆ ئەوەی لە داهاتوودا زیاترین قازانج بکەن. بە ڕێی من ئێستاش SafeMoon زۆر هەرزانە بۆ کڕین بۆ ئەوەی ئەو کەسانەی کە ئێستا بکڕن و hold ی بکەن ساڵێکی تر و زیاترین قازانج بەو کەسانەی ببەخشێ کە لە ئێستادا کە من ئەمڕۆ ئەم ڤیدیۆ بۆ ئێوە دروستەکەم SafeMoon بکڕن و لە ئایندەیەکی نزیکدا زیاترین قازانج بکەن. لێرانەش باچینە ناو market ی بەڕێزانم کە SafeMoon لە چەند سەرڕافی بەناوبانگی جیهانیش list بووە لە Hotbit، Gate.io. ئەو سەرڕافیانە زۆر بەناوبانگم بەڕێزانم کە SafeMoon و چەندین سەرڕافی تر list بووە و ئێوە ئەتوانن بچن trade ی پێ بکەن. بەڵێ بەڕێزانم، بە خۆتان ئەبینن و نرخی دراوەکانیش ئەبینن، پێویست ناکات من ئەم ڤیدیۆی زۆر درێژەی پێ بدەم، بەڵام تەنها هاتم دیسانەوە یادەواری SafeMoon بۆ ئێوە بکەمەوە هەروەکو Shiba کە هەروەکو گوتم چەند مانگ پێش ئێستا من ئەم ڤیدیۆم دروست کرد، ئەو کات ئەگە کڕی باتانە ئێستا زیاترین قازانجتان ئەکرد. بەڵێ ئازیزانم، هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بووبێت. نامەوێ ڤیدیۆکەی زۆر درێژەی پێ بدەم بۆ ئەوەی لە کاتی ئێوەش نەگرم. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆیا لە channel ی یوتوبوم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بە خۆی گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.